پاش بەخێرهاتن ئێمە ئەو پرسیارانەی کە بەڕێزیان هەیان بوو لە تەواوی ئەو پرسە و کێشانەی کە لە بەرەبەرایەتی تەندروستی هەڵەبجە و بزاد لە پارێزگای هەڵەبجە هەیە بۆمان ڕوونکردنەوە. ئێمە چاوەڕوانی هەم لێدوانی ڕەسمی بەڕێزیانین، بەڵام من نامێ هیچ قسێ بکەم لەسەر ئەنجامی نیژنەکە یاخود ئەو دەرەنجامانەی بە پێش حەدەز نەکەوین. هەموو مەلەفەکانان تەقدیمی بەڕێزیان کردووە و داوایان لێیەکەین زوو بە زوو بۆ ئەوەی کە ئەم کەف و کوڵەی لە سۆشیل میدیا هەیە و هەم ئەم کەم و کورتیانەی کە ئێمە بەدەرنین لە کەم و کورتی، چونکە وەزارەتی تەندروستی وەزارەتێکی خزمەتگوزاریە. تۆ گەر خزمەتی خەڵک بکەیت بێگومان کەم و کورتی دەبێ، هەتا کار بکەیت کەم و کورتیش دەبێ. ئێمە لە بنیادی ژێرخانی تەندروستی شارەکەمانین کە بەداخۆ ینی پارێزگایەکی تازە بە پارێزگا بووە، بەڵام سیماکانی بە پارێزگابوونی تێدا تۆخ نەبووەتەوە. بەناوی خوای گەورە، زۆر سپاس بۆ دکتۆر ئازادی. ئەو ڕۆ لیژنە چی لاوەچی لە لیژنەی تەندروستی پەرلەمانی کوردستانەوە سەردانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجەمان کرد لەسەر کۆمەڵێک نووسراوی فەرمی کە بەدەستمان گەیشت بوو. بێگومان لە کاتی دروستبوونی هەر کێشەیەک پێویستە گوێ لە هەردوو تەرەف ڕابکرێ. بە خۆشحاڵی و دکتۆر ئازاد پێشوازی لێ کردین و وەڵامی زۆربەی پرسیارەکانمانی داوە. ئێمەش راپۆرتەکەی خۆمان ئامادە دەکەین و بەرزی دەکەینەوە بۆ سەرۆکایەتی. ئەوانیش دەینێرنەوە بۆ لایەنی پەیوەندیدار.